بەخێربێنەوە بۆ KBO Recaps ئەمڕۆش بەشی دووەمی پوختەی ئەنیمی تێنووسی مەرگتان پێشکەش دەکەین بینەری بن و چێژی لێوەربگرن با دەست پێ بکەین ئەو کاتەی لایت گەڕایەوە ماڵەوە لە ڕێگەی دەسکی دەرگاکە و ئەو قەڵەمەی کە لە نێوان دەرگاکەی دانابوو تێبینی کرد کە بەبێ ئاگاداری ئەو کەسێک چۆتە ژوورەکەی ئەمەش ئەو بڕوای لای لایت دروست کرد کە ئێل کامێرای چاودێری و تۆمارکەری دەنگی لە تەواوی ماڵەکەی داناوە دواتر لایت ڕێککەوتنێک لەگەڵ ڕیوک دەکات بەوەی ئەگەر بێت و شوێنی کامێراکانی بۆ ئاشکرا بکات ئەوا چەند سێوێکی پێدەدات هەر لە سەرەتای چیرۆکەکەوە دەبێت تێبینی ئەوەتان کردبێت کە ڕیوک چەندە عاشقی سێوی جیهانی مرۆڤەکانە لایت وای نیشاندا کە سەیری گۆڤارە ڕووتەکان دەکات تا گومانەکانی ئێل بڕەوێنێتەوە و وا دابنێت کەوا تەنها هەرزەکارێکی ئاساییە و ئەو گۆڤارە تاکە شتە کە دەمێکە شاردوویەتیەوە. لە کاتی نانخواردنی ئێوارە ئێل دێتە سەر تیڤی، پەیامێک بڵاو دەکاتەوە و تێیدا دەڵێت کەوا ICPO 1500 لێکۆڵەری ناردووەتە یابان بە مەبەستی لێکۆڵینەوە لە کەیسی کیرا، بەڵام لایت بە فێڵەکەیان دەزانێت. ئەو کاتەی لایت بۆ تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ دەخوێنێت، پارچەیەک لە تێنووسەکە و تەلەفزیۆنێکی بچووک لەناو زەرفی چپسی پەتاتە دادەنێت. هەر لە کاتی سەعیکردن، هەر جارێک لایت دانەیەک لە چپسەکەی دەخوارد، لە ڕێگەی تەلەفزیۆنە بچووکەکەوە ناوی تاوانبارەکانی وەردەگرت و لەسەر پارچە کاغەزەکە دەینووسی. بیرۆکەکە لێرە ئەوەیە تاوانبارەکان لەو کاتە دەمرن کە لایت بەهۆی سەعیکردنەوە هیچ کاتێکی نییە بۆ سەیرکردنی هەواڵەکان، بەم شێوەیەش کەمێک لە گومانەکانی سەری دەڕەوێنەوە. لایت سەرەتا دوو تاوانباری مەترسیداری کوشت، بەڵام لە ڕۆژانی دواتر تاوانباری زیاتری چ ئاسایی و چ مەترسیداری کوشت. بۆ نەهێشتنی ئەو گومانانەی کە لە کاتی سەعیکردنی لایت تاوانبارە مەترسیدارەکان درەنگ دەمردن. پاش ئەوەی کامێرای چاودێرییەکان لابران، لایت پلانی ئەوەی دانا لە ڕێگەی باوکیەوە ئێل بدۆزێتەوە. لەو کاتەی کە لایت تاقیکردنەوەی کۆتایی ساڵی ئەنجام دەدا، تێبینی قوتابیەک دەکات کە بە شێوەیەکی زۆر نامۆ دانیشتووە. لایت تاقیکردنەوەکانی بە نمرەی نایاب تێدەپەڕێنێت و دەبێتە خوێندکار لە زانکۆی تاو. شانبەشانی ئەو قوتابییەکی تریش بە نمرەی نایاب دەرچوو بوو. ئەویش هەمان ئەو قوتابیە بوو کە لە تاقیکردنەوەکاندا بە شێوەیەکی سەیر دادەنیشت. هەردووکیان وتارێکیان پێشکەش کرد، بەڵام ئەوەی سەیر بوو لێرە هەمووان تێبینی هەڵسوکەوتە نامۆکانی ئەو قوتابیەیان دەکرد کە دوای وتارەکە ئاشکرای کرد کە لە خۆشەویستی هونەرمەندی بەناوبانگی پۆپ ناویان ناوە هیدیکی ڕیوگا. سەرەتا لایت لە زۆربڵێیەکەی بێزار دەبێت، بەڵام پاشان هیدیکی ڕیوگا خۆی ئاشکرا دەکات و پێی دەڵێت کە ئەو ئێلە. لایت بە تەواوی شۆک دەبێت، بەڵام هیچ خۆی تێکنادات و وا نیشانی دەدات کە هاوڕێیەکی نوێی گرتووە. دوای ئەوەی لایت دەگەڕێتەوە ماڵەوە کۆنترۆڵی خۆی لەدەست دەدات و هەوڵ دەدات مەبەست و ستراتیجی ئێل ڕوون بکاتەوە. ئەگەر لایت ناوە ساختەکەی ئێل کە هێدیکی ڕیوگایە لەسەر تێنووسەکە بنووسێت، ئەوا هێدیکی ڕیوگایە ڕاستەقینەکە دەمرێت لەبەر ئەوەی ڕوخساری ناسراوە لای لایت، بەمەش هەموو ئەو گومانانە دەچنەوە سەر خۆی، هەر ئەوەندەش نا، ئەگەر بێت و ناوی ڕاستەقینەی ئێلیش بزانێت و بیکوژێت، دووبارە گومانەکان دەچنەوە سەر خۆی. پاش تێپەڕبوونی کەمێک کات، لایت تەحەداکەی ئێل قبوڵ دەکات و چێژ لەم ڕووبەڕووبوونەوە پێشوەختەیە دەبینێت. پاشان ئێل داوا لە لایت دەکات یارییەکی تێنسی لەگەڵ بکات. لەناو یارییەکە هەردووکیان بیریان لە ستراتیجیەتەکەیان دەکردەوە. لایت کۆتایی بە بیرکردنەوەکەی هێنا دوای ئەوەی بۆی دەرکەوت کە ئێل ئەو یارییە وەک بەردی بناغە بۆ یەکتربینینەکانی داهاتوویانی ڕێکخستووە. لایت لە بەرامبەردا دەیویست دڵنیا بێتەوە لەوەی کە ڕیوگا ئێلە، ئەویش بە دووپاتکردنەوەی لەلایەن هێزی تایبەت. دوای ئەوەی لایت یارییەکە دەباتەوە، ئێل پێی دەڵێت کە گومانی ئەوەی لێدەکات ئەو کیرا بێت. لایت دەست دەکات بە نواندن و وای نیشان دەدات کە بەو قسەیە شۆک بووە، پێی وایە ئەم نواندنە وا لە ئێل دەکات ڕێگە نەدات ئەو چاوی بە ئەندامانی هێزی تایبەت بکەوێت. دوای ئەوە هەردووکیان دەچنە کافێیەک. لە کافێکە ئێل چەند جارێک لە ڕێگەی تەڵە دەروونزانییەکانیدا هەوڵی تاقیکردنەوەی لایت دەدات. ئێل داوا لە لایت دەکات یارمەتیان بدات لە کەیسی کیرا. ئەگەر لایت کیرا بێت ئەوا ئێل زیاتر لێی نزیک دەبێت و بواری ئەنجامدانی کارەکانی کیرا بچووکتر دەبێت، ئەگەریش کیرا نەبێت ئەوا هزر و توانا بێوێنەکەی یارمەتیدەر دەبێت بۆ کەیسەکە. لایت سوودی لەم ڕێککەوتنە بینی بەوەی داوای بینینی ئەندامانی هێزی تایبەتی کرد بۆ دووپاتکردنەوەی ئەوەی کە ڕیوگا ئێلە، بەڵام ئەوەی کە لایتی سەرسام کرد ئێل بەبێ هیچ قسەیەک ڕازی بوو. دواتر پەیوەندییەکی تەلەفۆنیان بۆ دێت پێیان دەڵێن کەوا ساچیرۆی باوکی لایت جەڵتەی دڵ لێیداوە و ئێستا لە نەخۆشخانەیە، ڕاستەوخۆ هەردووکیان دەچنە لای. هەر لەوێش ساچیرۆ دووپاتی دەکاتەوە کە ڕیوگا ئێل ڕاستەقینەکەیە. لە 22 چواری 2004 لە پەخشێکی ڕاستەوخۆ لەسەر تەلەفزیۆنی ساکورا، کیرا چەند گرتەیەکی ڤیدیۆیی بڵاو کردەوە و تێیدا گوتی ئەگەر هەر پۆلیسێک هەوڵی ڕاگرتنی پەخشەکە بدات ئەوا دەیکوژێت. کیرا داوا دەکات لە نێوان بەڕێوبەر یا کەسێکی دیکە یەکێک هەڵبژێرن و لە ماوەی دە ڕۆژدا خۆیان ئاشکرا بکەن. بەهۆی ئەوەی کە کیرا ڕوخساری بەڕێوبەری بینیبوو، هیچ داواکارییەکی تایبەت نەدەبینرا. هەرچۆنێک بێت، ئەگەر ئێل هەڵبژێرن ئەوا دەبێت بێتە پەخشی ڕاستەوخۆی کەناڵی ساکورا و وتارێکی دە خولەکی پێشکەش بکات. پاشان کیرا پێیانی گوت ئەگەر ئەو کەسەی کە وتارەکەی پێشکەش کرد ئێل نەبێت ئەوا هەرچەندی لە دەستی بێت پۆلیس دەکوژێت. لایت ئاگاداری پەخشە ڕاستەوخۆکەیە و بۆی دەرکەوتووە کە کەسێکی تریش تێنووسەکەی لەگەڵ چاوی شینیگامی دەستکەوتووە. لایت پێی وابوو کە ئەو کەسە مەترسیدارە. و دەتوانێت زیان بە ناوبانگی کیرا بگەیەنێت، لە ئەگەری دەستگیرکردنیشی هەر لایت زەرەرمەند دەبێت، بۆیە لایت وای پێ باش بوو پەیوەندی بکات بە هێزی تایبەت تا چاوێکی لەسەر ئێل بێت و چاوەکەی تریشی لەسەر کیرایە ساختەکە. دوای چەند ڕۆژێک ئێل داوای لە لایت کرد تا پەیوەندی بە هێزی تایبەتەوە بکات، لایت دەگاتە هۆتێلەکە و سەری لە کەمی ژماری ئەندامەکان دەسوڕمێت. ئێل پێی دەڵێت کە هەندێک کەسی بێگانە ئاگاداری ئەو ڕووداوانەن کە لە کەیسی کیرا ڕوویانداوە و تەنها یەک کەسیش دەتوانێت ڕاستەوخۆ پەیوەندی بە ئێلەوە بکات. لایت بیری کردەوە و بە خۆی گوت ئەگەر هەموو ئەندامانی هێزی تایبەت بمرن و تەنها یەک کەس بمێنێتەوە ئەوا بکوژەکە ئاشکرا دەبێت، هەر بۆیە دەبێت بزانێت ئەو کەسە بێگانەیە کێیە کە زانیاریەکانی لایە. لایت داوای لێکرا سەیری پەڕاوی لێکۆڵینەوەکان بکات، دواتریش گرتە ڤیدیۆیەکان بەبێ نووسینی هیچ تێبینیەک و لابردنی هیچ شتێک. دوای سەیرکردنی گرتەکان، لایت گوتی لەوانەیە کەسێکی تر کە هەمان تواناکانی کیرای هەیە ئەنجامدەری ئەو تاوانانە بێت، بەڵگەش بۆ ئەو قسانەی جیاوازی مردنی کەسەکانە، بەوەی کەسێک ڕاستەوخۆ دوای نیشاندانی ڕوخساری مرد، لایت دەیزانی کەوا ئێل پلانەکەی خۆی پێ گوتووە، ئەگەر لایت نەیگوتبا کەوا کیرایەکی تریش هەیە، ئەوا دووبارە گومانی دەچۆوە سەر، ئەگەریش وای گوتبا ئەوا یارمەتیدەر دەبێت لە بەهێزکردنی گریمانەکەی ئێل بۆ هێزی تایبەت. ئێل داوا لە لایت دەکات بۆ شیکارکردنی کەیسەکەیان خۆی لە شوێنی کیرا دابنێت و پێشی گوت ئەو لە هەموو کەسەکان شیاوترە بۆ ئەم ڕۆڵە. لایت بە نووسینی وتار لەسەر کاغەز دەستی پێکرد، پاشان گرتە ڤیدیۆیە دروستکراوەکان لەسەر چەندان کەناڵ پەخشکرانەوە. کیرا ساختەکە لە ڕێگەی گرتە ڤیدیۆیەکانەوە کە پێکهاتبوون لە هەندێک تێبینی لەسەر تێنووسی مەرگ، بە ڕاستەوخۆیی و ناڕاستەوخۆیی وەڵامی دایەوە. کیرا ساختەکە ئاشکرای کرد کە ئەو خاوەنی چاوی شینیگامییە و داوای یەکتر بینینی لە لایت کرد. لایت بۆ دۆزینەوەی کیرا ساختەکە چوو بۆ ئاویاما، بەڵام نەیتوانی بیبینێت. بەهۆی ئەوەی کە کیرا ساختەکە خاوەنی چاوی شینیگامییە، توانی لایت بناسێتەوە. و پاش ئەوەی کە ناونیشانی ماڵی لایتی زانی چووە لای، لایت میسای بردە ژوورەکەی و داوای لێکرد کە ڕوونکردنەوەی لەبارەی کارەکانی پێ بدات، میسا پێی گوت کە ئەو دەیویست چاوی بە کیرا بکەوێت چونکە ئەو کەسەی کە دایک و باوکی بە بەرچاوی خۆیەوە کوشت لەلایەن کیراوە بە سزای خۆی گەیشت، پاشان میسا داوای لێدەکات بیکات بە خۆشەویستی خۆی و هیچ کێشەیەکی نابێت ئەگەر بۆ بەرژەوەندی خۆی بەکاریشی بێنێت، لایت ڕازی دەبێت و لە مێشکی خۆیدا بڕیار دەدات دوای ئەوەی کاری پێنەما بیکوژێت، لەناکاو شینیگامیەکەی میسا کە ناوی ڕێن بوو، سوێند دەخوات ئەگەر بێت و لایت ئازار بە میسا بگەیەنێت ئەوا دەیکوژێت. لایت ڕێن بە هەڕەشەیەکی گەورە بۆ سەر خۆی دەزانێت، بۆیە هەوڵدەدات کۆنترۆڵی بەسەر میسادا هەبێت و ڕێگە نەدات کاری گەمژانە ئەنجام بدات. لەبەر ئەوەی ئێل هەر زوو بەوەی زانیوە کە هەردوو کیراکە یەکیان گرتووە، میسا ڕێک بە پێچەوانەی قسەکانی لایت هەڵسوکەوت دەکات. لەبری ئەوەی هەر وەک چۆن لایت پێی گوتبوو دوای دوو هەفتە سەردانی بکردبا، دوای دوو ڕۆژ لە یەکەم یەکتر بینینیان سەردانی کرد. لایت ئەو هەلە دەقۆزێتەوە و داوا لە ڕێم دەکات لە پێناو دڵخۆشی میسا ئێل بکوژێت. ڕێم بەم داوایە ڕازی دەبێت. لایت پێی دەڵێت شوێن فەرمانەکانی بکەوێت و کەی ئاماژەی پێیدا ئەو کاتە بیکوژێت. لە زانکۆ دووبارە لایت چاوی بە ئێل دەکەوێتەوە. ئێل بە سوود وەرگرتن لە قەرەباڵغی ئەوێ مۆبایلەکەی میسا دەدزێت بەبێ ئەوەی کەس هەستی پێ بکات. پاشان ئێل فەرمان دەکات میسا دەستگیر بکەن و بیبەن بۆ لێکۆڵینەوە. لەبەر ئەوەی چەند بەڵگەیەکی DNA لە ژوورەکەی میسا دۆزیوەتەوە کە گومانی ئەوەی دروست کردووە کە ئەو کیرا ساختەکە بێت. ئاشکرابوونی میسا ڕاستەوخۆ دەبێتە هۆی ئاشکرابوونی لایت. ئەمەش مەترسیدارە بۆ لایت. لایت لە ئێستادا هەموو دەرگاکانی لێ داخراوە. ڕێم تێنووسەکەی لە میسا وەرگرتووە و دای بە لایت و هەموو یادەوەرییەکانی میسای تایبەت بە تێنووسەکە سڕیەوە. لایت دوو یاسای ساختەی لەسەر تێنووسەکە زیاد کرد، ئەوانیش، یەکەم ئەگەر تێنووسەکە لەناو چوو، هەموو ئەوانەش لەناو دەچن کە دەستیان بەر تێنووسەکە کەوتووە. دووەم ئەو کەسەی کە ناوی کەسێکی تری لەسەر تێنووسەکە نووسی، پێویستە لە ماوەی 13 ڕۆژدا ناوێکی تر بنووسێت ئەگەر نا دەمرێت. لایت داوای لە ڕێم کرد کە تێنووسەکە بداتە کیۆسکی هێگوچی، پاشانیش داوای لە ئێل کرد ئەویش دەستبەسەر بکات و لێکۆڵینەوەی لەگەڵ بکات. لەو کاتەی کە دەستبەسەر کرابوون هیچ تاوانبارێک نەمرد، ئەمەش گومانەکانی بەهێزتر کرد. دوای حەوت ڕۆژ لە دەستبەسەربوون، دواجار لایت دەستبەرداری تێنووسەکەی بوو، بەم هۆیەشەوە هەموو ئەو یادەوەریانی لەدەستدا کە پەیوەست بوون بە تێنووسی مەرگ. دوای پانزە ڕۆژ لە دەستبەسەربوونیان، جارێکی تر مردنی تاوانباران دەستیان پێکردەوە و پاش 50 ڕۆژ ئێل بڕیاری ئازادکردنی لایت و میسای دا. دوای ئەم ڕووداوانە لایت لەسەر داواکەی ئێل بۆ بەشداریکردنی لە کەیسی دەستگیرکردنی هێگوچی لە ئێستادا شوێنی کیرای گرتۆتەوە. لە کاتی لێکۆڵینەوەی لە کەیسی گروپی یوتسوبا، ئێل خۆی و لایتی لە ڕێگەی کەلەپچەیەکەوە بەیەکەوە بەستەوە. ئێل پێشنیاری بەکارهێنانی میسا بۆ لایت دەکات لەو پێناوەی کە زانیاری لێ دەربێنن، بەڵام لایت ڕەتی دەکاتەوە و پێی دەڵێت کە ئەو هەرگیز یاری بە هەستی هیچ ئافرەتێک ناکات. دوای چەند مانگێک لەو کاتەی ئێل خەریکی چەنەبازی بوو کاری لەسەر کەیسەکە نەدەکرد، لایت چەند ئامۆژگارییەکی ئاشکرا کرد کە پەیوەست بوون بە کوشتنی تاوانبارەکان و گەورەبوونی گروپی یوتسوبا. ئەمەش گومانی ئەوەی دروست کرد کە کیرا یەکێکە لە ئەندامانی ئەم گروپە یاخود یەکێکە کە لە پشت ئەم گروپەوە کار دەکات. هەروەها ئەوەشیان بۆ ئاشکرا بوو کە کیرا دەتوانێت لە ڕێگەی تریشەوە جگە لە جەڵتەی دڵ کەسەکان بکوژێت. لە کاتی سەیرکردنی کۆبوونەوەی سەرانی گروپەکە، لایت بە ئێڵ دەڵێت کە پەیوەندی بکات بە یەکێک لە ئەندامانی گروپەکە کە ناوی ڕیجی نامیکاوا بوو. نامیکاوا بە داواکەی ئێل ڕازی دەبێت و یارمەتیان دەدات. میسا لە کۆتاییدا چەند بەڵگەیەک دەدۆزێتەوە کە دووپاتی دەکاتەوە کیۆسکی هیگوچی کیرایە. لەو کاتەی کە ئێل و تیمەکەی پلانی دەستگیرکردنی هیگوچیان دەستپێدەکرد، لایت سەیری بارودۆخەکەی دەکرد و شوێن ئێل کەوتبوو. دواجار توانیان هێگوچی دەستگیر بکەن و تێنووسی مەرگیش بدۆزنەوە. لەو کاتەش کە لایت دەستی بەر تێنووسەکە دەکەوێت، هەموو یادەوەرییەکانی بۆ دەگەڕێتەوە. پاشان لە ڕێگەی ئەو پارچەی تێنووسی مەرگ کە لەناو کاتژمێرەکەی هەڵیگرتبوو، ناوی هێگوچی دەنووسێت و دەیکوژێت. وە دوای ئەوە کە ئێل و هێزی تایبەت یاساکانی تێنووسەکە دەخوێننەوە بە تایبەتی یاسا ساختەکەی 13 ڕۆژەکە دڵنیا دەبنەوە لەوەی کە لایت و میسا بێتاوان و کیرانین بەڵام ئێل هێشتا بە گومانە. لێرەدا کۆتایی بە ڤیدیۆی دووەمی ئەنیمیەکە دەهێنین لایک و subscribe لەبیر مەکەن بۆ بەردەوام بوونمان سوپاس بۆ بینەربوونتان.